نوێنەری کەرکووک و ناوچە داوڕێنراوەکانیش لە لیژنە بستوویەکەسیەکەی ئامادەکردن و هەموارکردنەوەی دەستور بە گرنگ دەزانن. فەرماندەیەکی پێشمەرگەش ئاماژە بۆ ئەوە دەکات کەرکووک و ناوچەکانی دیکە بە خوێن ئازادکراون و پشتگوێخستنی ئەو ناوچانە لە دەستووردا بە فیڕۆدانی خوێنی شەهیدانە کە ژیانی خۆیان بۆ خاکی کوردستان کردە قوربانی. پەرلەمانی کوردستان بە زۆرینەی دەنگ پێکهێنانی لیژنەیەکی 21 کەسی پەسەند کرد بۆ ئامادەکردن و هەموارکردنەوەی دەستور و بڕیاریشە لە ماوەی سێ مانگدا ئەو لیژنەیە دەستور هەموار بکاتەوە و کەرکووچەکانیش داوا دەکەن سەرجەم ماف و خواستی ناوچە دابڕێنراوەکان لە کاتی نووسینەوە و هەموارکردنەوەی دەستوردا بسەسپێندرێت و بە پێویستشی دەزانن لە کاتی نووسینەوەی دەستوردا بیر لە بەرژەوەندی گشتی بکرێتەوە. دیارە دەستور یعنی دیزاینکردنی وڵات هەیە و دیاریکردنی سنور و دیاریکردنی ماف و ئەرک و هەموو ئەوانەی کە لە وڵات هەیە بۆ هاونیشتیمانەکانی بۆ تاکەکانی کۆمەڵگا و پێکهاتەکانی دەنووسنەوە دەستوری سەردەمێک و بۆ حزبێک و بۆ گروپێکی دیاریکراوە بۆ زەمانێک نیە. دەستور پێویستە ئەگەر ئێمە بڕیار بێت لەم عێراقدا باشووری کوردستان کیانێک بێت لە چوارچێوەی دەوڵەتی عێراق یان بەرەوسەر بەخۆی بۆ هەر ئاراستەیەش کە بچێت پێویستمان بە جۆرێک بە دەستورێکی ئەم دەستورە گزارش بێت لە ڕەو بۆچوون و لە پێگەی سیاسی و ئیداری هەموو ناوچەکانی باشووری کوردستان. چیکە باشووری کوردستان بەبێ کەرکووک یان بەبێ ناوچەکانی دەرەوەی هەرێمی کوردستان خۆی لە خۆیدا کیانێکی ناکامەڵە. کاتێک دەبێتە کیانێکی کامەڵ یان کاتێک دەتوانین بڵێن باشووری کوردستان کیانێکە، ئەو کاتەی هەموو بەشەکانی کوردستان، هەموو بەشەکانی ئەم پارتێ بۆ خۆی پێکەوە جەستەیەکی یەکگرتوو بن. ناتوانین ئێمە جەستەیەکی یەکگرتوو بین ئەگەر حیساب بۆ یەکتر نەکەن. ئێستادا گرنگە لەو لیژنەیە کە لە پەرلەمانی کوردستان دانراوە نوێنەری کەرکووکی تێدا بێ بۆ ئەوەی بتوانرێت لە کەم و کوڕەکان لە چارەسەرکردنی کێشەکانی کەرکووکە کەرکووکیش بێبەش نەکرێت لەو کێشانەی کە هەیە و ئەو دەستوورش کە داڕژێتەوە کە هەموارەکرێتەوە گرنگە تەنها بۆ سەرۆکی هەرێمی کوردستان نەبێ، بۆ سەرجەمبرگەکان و مادەکانی دەستور بێ. داواکارم لە پەرلەمانی کوردستان لەو لیژنەی هەموارکردنەوەی دەستورە چەند کەسێک لە ناوچە دابڕاوەکان و بەتایبەتی خەڵکی کەرکووکی تیا بێ بۆ ئەوەی مافی خەڵکی کەرکووک نەخورێ لەو دەستورەیە. هیوادارم چونکە خەڵکی ئەم خەڵکی کەرکووک سنووری کەرکووک سنووری دوا سنووری کوردستانە. من وەکو خوێنکارێکی زانکۆی کەرکووک داواکارم لە پەرلەمانی کوردستان چاو بە هەمواری دەستوردا بخشێننەوە و لەبەر ئەوەی شاری کەرکووک بێبەش نەبێ لەو دەستورێکی وا دا ئەندرێ لە هەرێمی کوردستاندا. فەرماندەیەکی هێزەکانی پێشمەرگەش دەڵێت کەرکووک و سەرجەم ناوچە دابڕێنراوەکانی دیکە بە خوێن ئازادکراون، پێویستە لە کاتی هەموارکردنەوە و نووسینەوەی دەستووردا ئەم ناوچانە پشتگوێ نەخرێن و خوێنی ئەو شەیدانە بە فیڕۆ نەچێت، چونکە کەرکووک و سەرجەم ناوچە دابڕێنراوەکانی دیکە لە بنەڕەتدا خاکی کوردستان و بە زۆر داگیر کراون. ئەمڕۆ هەموو ئەم ناوچانە لەسەر هەرێمی کوردستانە، پێویست ناکات بڵێن ناوچەی دابڕاوانە و پێویست دەکات کەوا نوێنەری ئەم ناوچانەشی تێدا بێت، نەک من بڵێم بەس نوێنەری کەرکووکی تیا بێت، بەڵکو ئێمە داواکەین نوێنەری هەموو ئەم سنورانەی کە تێدا بێت کەوا لە دوای هاتنی داعش هەموو ئێستا بە خوێنی پێشمەرگە ڕزگار کرا و وەکو پێشمەرگەیەکیش حەقی خۆمانە داوای بکەین کەوا ئەم سنورانەش نوێنەری هەبێت لەو هەموارکردنەوەی ئەو پرۆژە دەستوری کەوا ئیشەڵا باسازانی هەموو لایەک و تێپەڕێندرێت و هەموو لەلایەک لەسەری کۆک بن بۆ ئەوەی جارێکی تر دڵخۆشی بنێتەوە کەمان بدەن و هەنگاوێکی تر ملەتی کورد بەرەو ئاسۆی سەرکەوتن بن. دەستور پێویستی بە تەوافق و سازانی نیشتیمانی هەیە و دەبێت خەڵکی کوردستان و لایەنە سیاسیەکانی کوردستان بەشدار بن لە هەموارکردنەوەیدا. چین و توێژەکانی ناوچە دابڕێنراوەکانیش داوا دەکەن لە کاتی نووسینەوەی دەستور و هەموارکردنەوەیدا ماف و داخوازیەکانیان تێیدا بچەسپێنن. شڤەن محەممەد، کەناڵی ئاسمانی کەرکووک. بەخودانی خۆرئاوای کوردستان دژ بە تاقمی تروریستی داعش درێژەی هەیە.